خۆشەویستان لەم تەوەرەدا باس لە چارەنووسی خوێندکارانی دەرچووی پۆلی دوانزە دەکەین کە لە ئێستادا لە قۆناغێکی تری ژیان و لە قۆناغێکی تری چارەنووسسازدان کە پڕکردنەوەی زانکۆلاینە ئێمە دەپرسین کێ زانکۆلاین پڕ بکاتەوە چۆن پڕ بکرێتەوە و کەسانی کە نمرەیەکی باشیان هەیە و کەسانی کە نمرەیەکی کەمیان هەیە چۆن مامەڵە لەگەڵ سیستمەکەدا بکەن ئێمە مامۆستا یوسف عەلی لێپرسراوی کۆلێژی تەکنیکی کارگێڕی لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانیەوە لەگەڵ ئێمەدایە مامۆستا سڵاوت لێبێ و بەیانیت باش زۆر سوپاس بۆی لە بەیانی باش کوردستان لەگەڵمان بەشداری ئەمڕۆ من و ئاوێستا لەگەڵ هاوکارم ڕێنواز لەم تەوەرەدا گفتوگۆ لەگەڵ تۆ دەکەین دەمەوێ بزانم بەگشتی خوێندکار چۆن زانکۆلاین پڕ بکاتەوە و کەی پڕی بکاتەوە باشە؟ زۆر سپاس. بەیانی ئێوە و بەیانی بینەرانیش باش بێ. بەڕاستی مەوزوعی زانکۆلاین یانی بابەتێکی زۆر چارەنووسسازە بە تایبەتی خوێندکار کە دوانزە ساڵ ڕەنجی لەگەڵا ئەدا با بڵێن کەسوکارەکەی ڕەنجی لەگەڵا ئەدا یانی چارەنووسی ئەکەوێتە سەر کۆتا بڕیار بۆیە ئەبێ هەموو خوێندکارێک بتوانێت چۆن ئەو دەرەجەی ئەگە کەم بێ ئەگە زۆر بێ ئیستیسمار کا بۆی باشترین شوێن بەدەست بێنێ ئەمەش بەچی ئەکرێت چەند جار باسمان کردو لە شوێنی ترش باسمان کردووە کە ئەبێ خوێندکار پێش هەموو شتێک بزانێ دەرەجەکەی بۆ کوێ ئەگونجێت ئەو شوێنانە چین ئەبێ بە چی یانی داهاتووی چییە یانی ڕەنجەکەی لەگەڵ چییە حەزەکەی لەگەڵ چییە حەزەکەی لەگەڵ چی بەشێکە یانی ئەو بەشانە کە دەرەجەکەی ئەم نزیکە لێوەی کە ئەتوانێ بڕیاری لەسەردا ئەتوانێ ئیستیسماری بکات ئەبن بە چی لە داهاتووە با بڵێین ناونیشانێکی وەزیفی چی وەرەگرن چونکە زۆربەی خوێندکار لە وڵاتی ئێمە چاوی لەوەیە کە دوای دەرچوون هەلی کاری هەبێ دامەزراننی هەبێ بۆیە زۆر گرینگە خوێندکار لە هەموو شتێک زیاتر بەدوای ئەوەیا بچێ ئەم بەشانە چین و ئەبن بە چی ئەمە زۆر گرنگە خوێندکار پێش پڕکردنەوەی زانکۆلاین مەعلوماتی لەسەر کۆکاتەوە، پرسیار بکا بە وردی لە سەرۆک بەشەکان، لە مامۆستاکان، لە زانکۆکان، لە کەسە شارەزاکان پرسیار کا ئەم بەشانە چین کە دوای دەرچوونی چوارساڵ ئەبن بە چی، ناونیشانی وەزیفیان ئەبێ بە چی. ئەمە گرنگترین شتە کە خوێندکار پێش هەموو شتێک بڕیاری لەسەر بدات کە بەدواداچوونی بۆ بکات کە لێی تێبگات و پاشان گونجاندنی نمرەکەی لەگەڵ کام بەشانە ئەگونجێ لەگەڵ کام ئەو بەشانەی کە با بڵێین نمرەی ئەمی وەرگرتووە یاخود نزیکە لە نمرەی ئەمەوە بۆیە ئەبێ خۆی هاوتاکە ناکرێت خوێندکارێک مەسەن شەستی هەیە بڵێ من تەنها قسمی پزیشکیم ئەوێ قسمێکی پزیشکی لە هەشتایە وەریگرێ یعنی چی بکەی یعنی تۆ شەست هێناوە ئەم شەستە مانای ئەوە نییە کە تۆ توانات نییە بەڵام ئەبێت تۆ بیرۆکەیەکت هەبێ ئەم شەستە ئیستیسمار کەی لە بەشێک کە داهاتوویەکی گەشت هەبێ بڕوا بکە لە شەستەکان بێ لە حەفتاکان بێ لە هەشتاکان بێ هەمووی بەشی هاوتای خۆی هەیە ئەتوانێ باشترین بەش بدۆزێتەوە ئیستیسماری بکا ئەو دەرەجەیە بۆی داهاتوویەکی گەشی هەبێ بەڵام ئەمە وەک وتم یەکەم هەنگاو ئەوەیە کە بزانی ئەم بەشانە چین ئەبن بە چی پێش ئەوەی بڕیار لەسەر پڕکردنەوەی زانکۆلاین بدەی. زۆر چاکە مامۆستا گیان ئەمساڵ ڕێژەی نمرە بۆ زانکۆلاین چۆن دانرا و خوێندکار چەندی هەبێت دەبێت ئەو فۆرمە پڕکاتەوە لەگەڵ ئەوشدا دەمەوێت باسێک لەوە بکەی ئەو خوێندکارانەی نمرەیان کەمە چۆن مامەڵە لەگەڵ پڕکردنەوەی ئەم فۆرمەدا بکەن؟ دەست خۆش بێ وەڵا مەوزوعی range ەکان وەزارەتی خوێندنی باڵا زۆر بە ڕوونی لە ڕێنمایەکانە ڕوونی کردوێتەوە با بڵێین خوێندکار بۆ زانکۆ لە چەند پڕی کاتەوە مەسەن بۆ پەیمانگا لە چەند پڕی کاتەوە parallel بە چەند لە چەندەوە پڕی کاتەوە بۆ نمونە ستانداردە مەسەن لە 65 کەمتر ناتوانێت زانکۆ پڕکاتەوە بە سیستەمی خۆڕایی ئەبچێت ئەگەر بە سیستەمی parallel ئەتوانێت پڕکاتەوە ئەویش لە range ی خۆی لێرە خوێندکار ئەبێت چی بکات با بڵێین ئەوانەی کۆنمرەی کەمیان هەیە وەک وتت کۆنمرە کەمەکان ئەبێ بەدوای بەشێکا بگەڕێن هاوتای نمرەکانی خۆیان بێ ئیتر ئەگەر لە سیستەمی با بڵێین زانکۆلاین با بڵێین بەشێک نەتوانێت بدۆزێتەوە ئەتوانێت لە سیستەمی parallel یاخود ئێواران بیدۆزێتەوە سیستەمی parallel و ئێواران با بڵێین سیستەمێکە بۆ هاوکاری و کەسانەیە کە حەزێکیان هەیە بۆ بەشێک ناتوان ئەو بەشە بە نمرەی ئاسایی وەربگرن ئەچێتە سیستەمی کێبڕکێی parallel یاخود ئێواران ئەویش بە چەند نمرەیەک کەمتر با بڵێین بەپێی ئەو کورسیانەی کە دیاری کراوە بەپێی پلانی وەرگرتن سەرەتای پرۆسەکە کە لەلایەن بەشەکان و زانکۆکانەوە دیاری کراوە ئەوانەی کە کۆنمرەی کەمیان هەیە با بڵێین کە ئەو ڕەنجەی دانراوە با بڵێین لە 55 کەمتر با بڵێین نەتوانێت ئەو سیستەمە پڕ بکاتەوە یاخود لە 60 کەمتر نەتوانێت سیستەمی parallel ش پڕ بکاتەوە ئەو range انە دانراوە دراسەیەک کراوە بۆی کورسیەکان تەزەخومی لەسەر نەبێ هەمووی بە پلانێکی ورد لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە کە دانراوە بەپێی. ئەو کورسیانە با بڵێین هەر کورسیەک با بڵێن کە هەر سیستەمێک کورسی تایبەتی خۆی بۆ دانراوە بۆ نمونە زانکۆلاین کە بەپێی پلانی بەشەکان ڕۆیشتووە ئەگە سی کورسی بێ بۆ نمونە parallel پێنج کورسی بێ ینی هەمووی بە range ێک دانراوە بۆیە وەزارەت زۆر بە وردی دراسەی کردووە ئەو range انەی کە دایناوە بۆی تەزەخومێک لەسەر کورسەکان دروست نەبێ. لێرە پرسیارەکە ئەوەیە کێ زانکۆلاینمان بۆ پڕ بکاتەوە مامۆستا یانی هەندێک جار هەندێک ناوەندەیە هەندێک پەیمانگا هەیە لە بەرامبەر بڕە پارەیەکدا زانکۆلاین بۆ خوێندکار پڕ دەکەنەوە دەمەوێت بزانم ئەمە تا چەنێ دروستە و ئەو کەسە کێ بێ کا دەتوانێت بە شێوازێکی باش زانکۆلاینمان بۆ پڕ بکاتەوە و چارەنووسێکمان چۆن بڵێ دیاری بکات. دەست خۆش بێ پرسیارێکە ئیتر کێشەی هەموو خەڵکە بەڕاستی جەنابی وەزیر پێرێکە ئاماژەی پێدا بە ڕوونی لە لای کەسی شارەزا پڕ بکرێتەوە، جەنابی وەزیر بەرژەوەندی لەوەیا نەبوو، بەرژەوەندی گشتی لەوەیایە کە خەڵک لە لای کەسی شارەزا پڕی کاتەوە لەبەرەی لە داهاتوو نەبن بە کێشە بۆ سیستەم، نەبن بۆ کێشە بۆ وڵات، بۆ کەسوکار، بۆ زانکۆ، بۆ وەزارەت، لەبەر ئەو خاڵەیە ئەبێ کەسی پسپۆڕ پڕی کاتەوە. هەر کەسێک بەرامبەر بە بڕێک پارە پری کاتەوە ئەمە لایەنە بزنسەکەی بۆ خۆی، بەڵام وەرە تۆ چی ئەزانێ لەو مەجالەیا؟ بڕوا بکەم مەجالە ئەوە نییە مەسەلەن تۆ تەنها چەند شتێک بزانی لەو بارەیەوە تۆ بەشێک ئەنوسی بۆ کەسێک نەزانی ئەو بەشە چیە چۆن بۆی ئەنوسی یانی بەشێک نازانی داهاتووی ئەم قسمە چییە چۆن بۆی ئەنوسی بۆ ئەم خوێندکارەی ئەنوسی یانی ئەمە پێویستی بە خیبرەیەک هەیە تۆ لانی کەم ئەم مانگە زانکۆلاینە ئەو یانزە مانگەی تر وەرە لەلایەن بەشەکان بزانە ئەم بەشە چییە داهاتووی چییە بخوێنەرەوە پرسیارکە متاڵعەی بکە یانی داهاتووی هەموو بەشەکان بزانە ئەو کاتە وەرە چارەنووسی خوێندکارێک وەرگرە و بڕیار لەسەر چارەنووسی بدە یانی بەرامبەر بە بڕێک پارە بەرامبەر بە ئامانجێک بەرامبەر بە هەر شتێک تۆ ئەم زانکۆلاینە پڕەکەیتەوە وەرە background ی خۆت پرسیارکە ئەنجا پڕیکەرەوە یانی من لەگەڵ ئەوەیام 100% ئەو ڕێنمایی جەنابی وەزیر و سەرۆکی زانکۆکان کە کردویانە خوێندکار ئەبێ لای کەسی پسپۆڕ و شارەزا پڕیکاتەوە لەبەر چی لەبەر خۆی لەبەر داهاتووی خۆی یانی ئاساییە بڕۆ لە کاکە شوێنێک ئەگە مامۆستا شارەزایە کەسانی ئەگە بە پسپۆڕ هەر کێن مەجالێک پڕێکێتەوە ئا کەچێکە دەمەوێت بەڵام بزانم لە چ شوێنێک پڕی بکەینەوە یانی کە ئێمە دەڵێین لە با لە بەرامبەر بڕێک پارەدا بۆمان پڕ نەکرێتەوە کەسانی شارەزا بۆمان پڕ بکەنەوە کەسە بەڵێ. شارەزەکان لە کوێ بەدەست بخەین بۆی بۆمان پڕ بکەنەوە زانکۆلاین. پرسیارێکی جوانە بەڕاستی من ئەوە ئەڵێم لە مینبەرێکەوە جەنابی وەزیر کە ئەڵێ سەنتەرەکانی زانکۆکان بگەڕێن ئەڵێ کەسە پسپۆڕەکان بگەڕێن ئەو پرسیارە لە خۆ نییە ئەو ڕێنمایە لە خۆ نییە تۆ زانکۆ ینی جێگەی ئەوەیە کە کەسێک لەو مەجالە ئیشەکە ئێستا ئێمە لێرە کە لە زانکۆ با بڵێن لە تۆماری کۆلێجەکە ئیشەکەین ڕۆژانە مەشاکلەکان دێتە بەردەممان قسمەکان کە خەڵک تەڵەبی لەسەرەکا و دوایی پەشیمان ئەبێتەوە دێتە لامان. باشی و خراپی و دەرچوون و داهاتووی هەمووی دێتە بەردەممان. ئەمە لە خیبرەی شوێنی خۆمان، کەسێ تر شوێنی خۆی، کەسێ تر شوێنی خۆی، ئێمە ئاڵوگۆڕی خیبرەکان ئەکەین، خوێندکار سوودی لێ بینێ. یەعنی کەسان لە زانکۆکان، یەعنی ناو واقعەکەیان، لە ناو پرۆسەکەیان، مەسەن سەرۆک بەشێک، بڵێین مەسولی تۆماری گشتی، کارمەندانی تۆماری گشتی، کارمەندانی کۆلێجەکان کە لە تۆمار ئیشەکەن، یەعنی ئەمانە شارەزاییەکیان پەیا کردووە نەک تەنها لە پڕکردنەوەی زانکۆلاین بەپێی ئەو تەسەسولەی کە لە کۆمپیوتەرەکەیا دانراوە کە زۆربەی شوێنەکان تەنها ئەوە ئەکەن بەپێی ئەوەی کە ئەم قسمانە چیان هەیە مەشاکلیان چییە ڕۆژانە لە دەرسەکان مەشاکلیان چییە چی دەرسێکیان هەیە لانی بەقوەتە چی دەرسێکیان هەیە کە پێویستە update بکرێتەوە لە داهاتوو ئەبن بە چی چی ناونیشانێکی وەزیفی وەرەگرن سوود لە چی ناونیشانێکی وەزیفی وەرئەگرن کە بتوانن هەلێکی کاریان دەست بکەوێ ئەمانە هەمووی گرنگە ئەنجا کۆنمرەکان چۆن لە بەینی ساڵەکان با بڵێین بەرز و نزمەکە بەڕاستی تۆ کەسێک پڕێکاتەوە هەموو شوێنەکان دێت بەو ڕیتمە ئەینوسێت ئەمە بێتەوە هۆکارێک ئەبێتە کێشەیەک بۆی تەڵەب لەسەر ئەو شوێنە زۆر بێ تەنانەت ئەو کەسانەی کە حەزیان لێ نەگەن بەو شوێنە لەبەر تەڵەبی زۆر لەسەر ئەو بەشە و تێکچوونی ینی سیستەمەکە تێکچوونی ئەو ینی ڕێگایی کە دانراوە بە پێی تەڵەب مەسەن بە پێی حەزی کەسێک ینی من ئەگەر قسمێک پ خوێندکار وەربگرێ بە هەڕەمەکی و لەم شوێنانە فۆرمەکان پڕەکرێتەوە 200 کەس داوای شوێنەکە دێن پەنجای بەرزترین هەڵبژێرێ لە سیستەمەکە ئەی ئەوەی تر چی بکە ئەوەی کە حەزی لێیەتی یانی جار وا هەیە قسم هەیە بە ناشارەزایی پڕکردنەوەی فۆرم لە شوێنێکە وای لێ هاتووە شوێنی خۆی نییە شوێنی حەقیقی خۆی نییە یعنی کۆمەڵێ تەلەبەی زۆر تەڵەبی لەسەر ئەکا داهاتووش هەمووی پەشیمانە بێت داهاتووش هەمووی داوای نەقلەکە داهاتووش هەمووی نازانی هەر قسمەکە چییە زۆر کات بە title بە title ێک بەشێک خەڵک تەڵەبی لەسەر ئەکا لەسەر ئەم سنتەرانە لەسەر ئەم کەسانەی کە شارەزاییان نیە پڕی ئەکەنەوە لە داهاتوو کارەسات دروستەکە ئەبێتە کێشە بۆ زانکۆکە ئەو زانکۆیە. 40 کەسی هەیە سێرەکەی 30 کەسی داوای گواستنەوە ئەکا 30 کەسی داوا کە لەو شوێنە نەمێنێ یاخود پەیوەندی ناکا لە داهاتووی تێناگا لە قسمەکە تێنەگەیشتووە بۆیە ئەبێ کەسی پسپۆر پڕی کاتەوە لەبەر ئەو هۆکارەیە. زۆر چاکە مامۆستا لەم ساڵانەی دواتردا و بەتایبەت ساڵ بە ساڵ خواست زیاتر لەسەر ئەو بەشانە زیاد دەبێ کە ناوی پزیشکی پێوێ تەنانەت گەر پەیمانگاش بێ ئەمەش وای کردووە کۆنمرەی ئەو بەشە بەرز بێتەوە تێبینی تۆ چیە لەسەر ئەمە؟ وەڵاهی ئەو پرسیارە یعنی شتێکی زۆر زۆر بڵاوە با بڵێین هەموو کەسێک ئەوە بەڕوونی ئەزانێ بەڵام هۆکارەکانی وەکوتمان ینی پێشترش باسم کردووە هۆکارەکان کۆمەڵی هۆکارە مەسەن بەشی پزیشکی کەسێک ئەچێ بۆی با بڵێین لەبەر چی ئەچێ یەکەم شت هەلی کارەکەیە و تەسەور ئەکا لە دوای تەخەروج کاری دەست کەوێ کارەکە تەنها ئەوە نییە لە کەرتی گشتی بێ لە نەخۆشخانە حکومیەکان بێ وا بیرەکاتەوە ئەڵێ گەر من لە کەرتی گشتیش دانەمەزرێم من لە کەرتی تایبەت ئەتوانم برەو بەو توانایەم بدەم بەو شەهادەیە بدەم و داهاتێکم دەست بکەوێ یعنی بیر لەوا کاتەوە کەرتی تایبەت کە ئێستش لە وڵاتی ئێمە کەرتی تایبەتی تەندروستی زۆر یعنی برەوی پێدراوە زۆر نەخۆشخانە کراونەتەوە زۆر شوێنی بەناوبانگ شوێنی گشتی هەیە با بڵێن لە کەرتی تایبەتە کە بتوانێت سوود لەمانە ببینێ لە هەمان کاتە زۆر کەس وا بیرەکاتەوە ئەڵێ ئەگەر لە کەرتی تایبەتش من نەتوانم سوود لەو شەهادەیە ببینم بۆ ژیانی خۆم مەجالە طبەکە کە شتێکە بۆتە ئەوەی کە هەموومان پێویستمان پێ بێ شارەزایەکمان هەبێ لانی کەم بۆی بتوانین بایەخ بە تەندروستی خۆمان بدەین بەڵام ئەم تەندروستیە وەک وتم لە هەموو سەردەمێکا وا بووە ئیسە بۆ نمونە سەردەمانی کە هەبووە مەسەن سەردەمی مەسەن UNDP و منەزەماتی UN کە لێرە سەرەکەی هەندەسەکان هەندەسەی معماری و بینەکاری زۆر بایەخی هەبوو زۆر تەڵەبی لەسەر بوو و سەردەمی منەزەمەی فاو کە لە نەوەتەکانە بایەخی بە بواری کشتتوکاڵێدا قسمە کشتتوکاڵەکان زۆر بایەخی هەبوو هەنی هەموو قسمێک بۆ سەردەمێک گرنگە بۆ سەردەمێک سەیرەکەیت تەڵەبی زۆر لەسرە بەڵام بۆ هەموو دۆخەکان ئەبێ ئینسان یعنی مرۆ خوێندکارەکان هینێکیان هەبێ مەسەرەن حەزی خۆیان کە بۆم قسمە دانا لەگەڵەوە داهاتوەکەی ڕەچاوکەن یعنی تۆ هەموو خوێندکارێکش بیر لە بەشی پزیشکی بکاتەوە لەم سەردەمە ئەی بەشەکانی تر ئەی پێویستمان بە کادری ئیداریە پێویستمان بە کادری IT یە پێویستمان بە کادری زراعیە پێویستمان بە کادری سیاحیە یعنی تۆ ناکرێ هەموو کەس بیر لەوەش کاتەوە بەڵام هۆکارەکەی تەنها ئەگەڕێتەوە بۆ لایەنە داراییەکە وەک وتم خاڵی یەکەم خاڵی دووەم ئەوەیە ئەڵێ لە کەرتی گشتیش دانەمەزرم لە کەرتی تایبەت و لەگەڵ ئەوەش بۆ تەندروستی خۆیان. زۆر چاکە مامۆستا هەندێک جار دەبینین بەشێک لە دەرچوانی پۆلی دوانزە دەرەوەی شار پڕ دەکەنەوە بۆ نمونە خوێندکارەکە دانیشتووی سلێمانیە کۆلێژێک لە هەولێر پڕ دەکاتەوە لە ناوچەیەکی دیکە لە کۆیە پڕ دەکاتەوە بە مەبەستی ئەوەی ناوی بێتەوە چونکە دەڵێت ڕەنگە چەند نمرەیەک جیاوازی هەبێت ئەمە دروستە؟ ئایا ئەگەر ئێمە بمانەوێت لە کۆلێژێکی باشتر لە نمرەکەی خۆمان ناومان بێتەوە ئەتوانین پەنا بەرین بۆ کۆلێژ و پەیمانگاکانی دەرەوەی شارەکەی خۆمان؟ پرسیارێکی جوانە دەست خۆش بێ وەڵی ئەوە زۆر زۆر گرنگە بۆوانەی کە حەزیان هەیە چەند ساڵێکش تاقیمان کردۆتەوە مەسەلەن خوێندکار هەیە حەزی لە زمانە زمانی دەروێ شاری بۆ نووسی دوایی ئەگە بتوانێ زیرەک بێ حەفتا بهێنێ بە یاسا دێتەوە ناو شار یاخود بە ڕێنمایەکانی تری گواستنەوە ئەتوانێ بێتەوە ناو شار بەڵام ئەوە ئەبێ ڕەچای ئەوە بکە مەسەن ئیستا بەشێک هەیە لە سلێمانی بۆ نمونە ئەم خوێندکارە لە ڕانیە هەمان بەشە نووسێ دوای ساڵێک ئاگەدار بێ range ێک هەیە نسبەیەک هەیە لەو نسبەیە زیاتر ئەم بەشەی لە سلێمانی نەقڵ تەقەبول ناکا یانی تەنها ڕەچای ئەوە بکات یانی زەمان نییە 100% بتوانێت نەقڵ بێتەوە لە بەرەوەی لێرەش ژمارەی کورسی گواستنەوە دیاریکراوە بۆ هەر بەشێک با بڵێن نسبەیەک دیاریەکرێت لە هاتن و لە ڕۆیشتن بۆیە تەنها ڕەچای ئەو خاڵە بکا ئەتوانێت ساڵێک لەوێ بێ ساڵی یەکەمش کورسیەکان ڕێگەی نەدا ساڵی دووەم بێتەوە ئەتوانێت سوود لەوە بینێ بە مەرجێ خۆی بتوانێ ئەو بڕیارەی ئەیدا بە دروستی بیدا بتوانێ لەو شوێنە لەو ژینگەی ئەو زانکۆی تێدایە بتوانێ بەردەوام بێت و ئەگە ساڵێکە دوو ساڵە وا بچێت کە بۆ چوار ساڵ بتوانێت بەردەوام بێ بەڵام ساڵ یەکەم دەرفەت بوو توانی حەفتا بهێنێ بە یاسا ئەتوانێت بێتەوە ناوشار بە مەرجێ وەک وتم ژمارەی کورسیەکان لە زانکۆی وەر کە بۆی دێت دیاریکراوە حەتا لە زانکۆی خۆشی ژمارەی کورسی ڕۆیشتوو دیاریکراوە یانی ئەبێ حسابی ڕەچاوی ئەوە بکات و ڕەچاوی باری دارایی خۆی و گونجانی ژینکەکەی بکات بڕیارێکی دروستە ئەتوانێ تەنانەت چەند دەرەجەی زۆرشی فەرق بۆ زۆرجا ئەمەش وەک وتمان ئەکەوێتە سەر تەڵەب زۆرجا خەڵک ئەوەی دەرەوەی شارە تەڵەبی کەمتر لەسەرە بێ یاخود خەڵک نازانێ مەسەن ئەو بەشە زۆر کات ئەوە بۆتە کێش ینی خەڵکەیە تا ئیستا نەیزانیوە قسمێک لە فڵان قەزا هەیە، قسمێک لە فڵان شاری تر هەیە. بۆیە ئەو ڕوونکردنەوانە لەلایەن سەرۆک بەشەکان، لایەن زانکۆکانەوە زۆر زۆر گرنگە. لە بری ئەوەی ڤیدۆیەک لە پەیجەکان کەسانی ناشارەزا دای ئەنەن ئەڵێن زانکۆلاین بە 30 سانیە، بە 30 دەقە، بە 20 دەقە وا ئەکەین، پێویستە سەرۆک بەشە بەڕێزەکان، پێویستە تۆمارەکان، پێویستە. ستافی ئەکادیمی لە زانکۆکان ڕوونکردنەوە لەسەر ئەو بەشانە بدەن زۆر زۆر گرنگە هەموو سەرۆک بەشێک لەسەر بەشەکەی خۆی ڕوونکردنەوەی تەواو بدا بە خوێندکار بە هەچ هۆکارێ لە هۆکارەکان بێ بۆی خوێندکار بزانێ بەشەکەی چییە بۆی بەشەکەی بناسێ بەشەکەی بناسێ بزانێ ئەم بەشە بوونی هەیە ئەم بەشە لەم شوێنەیە هەیە ئەو کاتە خوێندکار ئەتوانێت سوود لەوەش ببینێ من سەیرم لێ دێ یانی ئەم شتێکی بەبیر هێنامەوە یانی تۆ خوێندکار وەیە جار وا دێت بە چوار سەعات تۆ ناتوانی تێی بگەیەنی دە بەش دیاریکە چۆن بە ڤیدیۆیەکی دە دەقەیی تۆ ئەتوانی ڕیزبەندی بۆ بکەی چۆن ئەتوانی تێی بگەیەنی بەڕاستی کارەساتە شتێک بڵێی کە نەتوانی بە دە ئەوەندەی کاتەکەش ڕووبەڕوو بیکەی ئینجا نەخوازە بە شێوەیەک بیکەیت و بە ڤیدیۆیەک بە شتێکی کورت لە جیاتی ئەو ڤیدیۆیانە پێویستە ڤیدیۆ بکرێت لەسەر ئەو بەشانە لەلایەن کەسەکان، کەسە پسپۆڕەکان، سەرۆک بەشەکان، مامۆستایانەی کە لەو بەشەدان، کە لەو زانکۆیەدان، بۆی خوێندکار ئاشنا بێ بە بەشەکە. ئەوە گرنگترین شتە کە خوێندکار ئاشنا بوو، ئەتوانێ بڕیار دا حەزی لەم بەشەیە یا حەزی لێ نییە، بەپێی کۆنمرەکەی خۆی بڕیار ئەدا، پێویستی بە کەس ناوێ بۆ زانکۆلاین. تەنها ڕێنوێنیی بەسیتی ئەوێ و تەواو. زۆر جار خوێندکار کۆنمرەیەکی باشی بەدەست هێناوە و خواستی لەسەر بەشێکە و کۆنمرەکەشی گونجاوە، بەڵام کە فۆرمی زانکۆلاین پڕ دەکاتەوە ئەو بەشەی بۆ نایەتەوە. تا چەند گرنگە بە وریاییەوە فۆرمی زانکۆلاین پڕ بکرێتەوە؟ دەست خۆش بێ وریایەکە گرنگە بەڵام من یەک شتێک بڵێم بەڕاستی سیستەمی زانکۆلاین سیستەمێکی زۆر دڵخۆشکەرە کە سیستەمێکی زۆر شەفافە بەڕاستی هەر خوێندکارێک حەزی لە بەشێک بێ و کۆنمرەکەی بگونجێت ئەگەر وەرش نەگیرێ دواتر وەزارەتی خوێندنی باڵا سکاڵای داناوە بە سکاڵا دێتەوە شوێنەکەی خۆی سکاڵا ئۆنلاین پڕێکاتەوە بە پێی username و password ی خۆی پڕێکاتەوە ئەچێتە شوێنەکەی خۆی بۆیە سیستەمەکە سیستەمێکی زۆر شەفافە ئەمە توانێ خوێندکار پشت بەوە ببەستێ کە ئەو بەشەی حەزی لێ بوو نمرەکەی گونجا بە تەئکید ئەچێتەوە ئەو شوێنە یانی ئەمە کێشەی بۆ دروست نابێ بەڵام هەندێ شتێ ئەبێ بزانین بۆ نمونە من کە ئەڵێم سەرۆک بەشەکان سەرۆک بەشەکان بۆ نمونە سیستەمی credit ئەو دەرسانەی موفەزەلە بۆ ئەو بەشەی خۆی کە ڕوونی کردەوە بۆ خوێندکار، خوێندکار ئەزانێ مەسەلەن بۆچی لەو بەشە وەرنەگیراوە. با کۆنمرەکەی 92 بێ. ئەگەر بەشێکی 92 ی وەری نەگرت، مەسەلەن ئەو بەشە 92 ی وەرگرتبوو، با بزانێ کێشە لەو دەرسە موفەزەلانەیە کە ئەو بەشە دیاری کردوە، وەک سیستەمی credit. بۆیە ئەگەر سەرەتا بۆی ڕوون بکرێتەوە لەلایەن سەرۆک بەشەکانەوە، لەلایەن ستافی زانکۆکانەوە بۆی ڕوون بکرێتەوە، ڕوونکردنەوە هەبێ، خەڵک بتوانێ سوودی لێ ببینێ، ئەو کاتە خوێندکارەکە ئەزانێ بۆ ئەم بەشە نابێ پێش ئەوەی پڕی کاتەوە. نەک لەوەی پڕی کاتەوە بڵێ کۆنمرەی من وەرگیراوە من وەرنەگیراوم. زۆر چاکە مامۆستا زۆر جا باس لەوە دەکرێت کە خوێندکاران چ بەشێک پڕ بکەنەوە بۆ نمونە ئێمە ئەوەی زیاتر دەیبیستین ئەوەیە چ بەشێکی پزیشکی بەشی یاسا یاخود بەشێکی کارگێڕی چ بەشێک پڕ بکەنەوە زیاتر ئەو بەشانی کە ئاماژەیان پێ دەکرێت نزیکن لە کۆنمرەی 80 بەرەو سەرەوە 90 بەرەو سەرەوە بەڵام خوێندکارێک کە کۆنمرەکەی 75 کە کۆنمرەکەی هەفتایە چ بەشێ پڕ بکاتەوە؟ پەنا بەرێتە چ بەشێک بۆ ئەوەی لە زانکۆلاینەکەیندا دایبنێت؟ خۆی ناکرێ مەسەرەن مەسەن بەشێک دیاریکەی مەسەن بۆ حەفتا لە شوێنێکی ئاوها مەسەن چونکە هەر کەسە و ڕەئێکی هەبێ مەسەن لە حەفتاکان بۆنە بەڵام حەفتاکان بەشی زۆر زۆر باشەیە ینی بەشی یانی کارگێڕەکان مەسەن بەشی ژمێریاری بەشی وردبینی بەشی مەسەن IT مەسەن زۆر زۆر بەش هەیە تەنانەت لە پەیمانگاکان زۆر بەش هەیە کە با بڵێین لە زانکۆ زۆر کات یانی کۆنمرەی ئەمە خاڵێکی کرد بەبیر هێنامەوە لەم قسەیە زۆر جار کۆنمرەی پەیمانگاکان لە زانکۆکان بەرزتر ئەبێ یعنی ئەمە هۆکار چییە هۆکار ئەو نازانستی پڕکردنەوەی فۆرمە یعنی پەیمانگایەک کە قسمێکی ئیداری هەیە کارگێڕیە 72 ی وەرگرتووە لە هەمان کات زانکۆ هەیە کارگێڕی 68 ی وەرگرتووە یعنی ئەمە ئەکەوێتە سەر ئەو نازانستی پڕکردنەوەی فۆرمانەیە کە وا ئەکا خوێندکار تەڵەب ئەکا لەسەر پەیمانگاکە ئەڵێ من لە ناو شارە وا بیرەکاتەوە بەڵام لەسەر زانکۆیەک نایکا لەبەرەوەی ناوی زانکۆکە نازانێت لەبەرەوەی زانیاری لەسەر زانکۆکە نییە سێرەکەی پەیمانگاکە لە زانکۆکە بەرزترە بێتەوە بۆیە بۆ هەفتاکان زۆر شت هەیە لەگەڵ ئەوەی کە ئەو تێبینیەم هەبوو حەفتاکان زۆر شوێن هەیە بەڵام تۆ ناتوانانی ئێستا لە شوێنێکی ئەوهای ئاماژە بە هەمووی بدەیت بەڵام هەر کەسێک بەپێی حەزەکەی خۆی ئەتوانێت سوود ببینێت لە دەرەجەی حەفتاکان بۆ نمونە لە پەروەردەکان هەیە پەروەردە بنەڕەتەکان هەیە خاستەن پەروەردەی بنەڕەتی ئەوەی قەزا و ناحیە قەزاکان زیاتر ئەتوانی زۆر ئیسفادەی لێ بکەن لە حەفتاکان وەرەگرە یاخود بە حەفتاکان ئەتوانێت بچێتە قسمانەی نزیکی هەشتان بە سیستەمی parallel یاخود بە سیستەمی ئێواران، سیستەمی parallel و ئێواران خەڵک ئەتوانێت سوود لە لایەنێکی ببینێ، ڕاستە لە ڕووی مادیەوە کولفەیە، بەڵام خوێندکارێک ئەتوانێت لە بری ئەوەی لە دەرەوەی شار بۆ نموونە ئەگەر تۆ بچێت لە زانکۆیەکی دەرەوەی شار بخوێنێ لە ساڵەکە ڕەنگە ملیۆنێک سەرف کات، ڕەنگە ملیۆن و نیوێک سەرف کات، بە هاتوچۆ بە زیاتریشەوە سەرف کات، بەڵام تۆ ئەتوانێ. بە مەبلەغێکی کەمتر لەوە بە سیستەمی ئێواران یاخود parallel بەردەوام بێت لە زانکۆیەکی حکومی لە ناو شارش یانی خۆی مقارنە ئەکا زروفی بۆ کامیان گوجاوتر لەسەر ئەوە بڕیارەدا نەک لەسەر ئەوەی کە مەسەلەن ئەمە بە پارەیە یا ئەمە بەلاشە سیستەمی حکومی هەمووی حکومیە با بڵێین تۆ ئەگەر دەرەجەیەک کەمترت هەیە تۆ ئەتوانی بچێ کێبڕکێی کورسیەکانی parallel و ئێواران بەوەی بگەی بەو خەونەی خۆت بەو نمرەی کە خۆت ئەتەوێ. خوێندکارێک کە کۆنمرەیەکی باشی بەدەست هێناوە لە کاتی پڕکردنەوەی فۆرمی زانکۆلایندا کەمتر لە 50 هەڵبژاردە پڕ بکاتەوە کێشەی بۆ دروست نابێت دواتر لە کاتی هاتنەوەی ناودا؟ دەست خۆش بێ خۆی 50 وەزارەت بۆچی دایناوە ئەو پەنجایە دایناوە خوێندکار بتوانێت ئیستیسماری کا بۆ جێکردنەوەی خەونەکانی بەتایبەتی بۆ کۆنمرە کەمەکان کۆنمرە کەمەکان چانسی وەرگرتنیان کەمترە لە کۆنمرە بەرزەکان 50 شوێنی داوە بۆ ئەوەی کە تۆ بتانی دەرفەتەکان بە خۆت دەی مەسەن ئەگە شوێنی یەکەم چانست نەبوو شوێنی دووەم دووەم نا سێیەم هەتا ئەگاتە 50 بۆ دانەنراوە شوێنێ بنووسی کە حەزت لێ نەبێ کە نەتەوێ تۆ بێ و پەنجایە بەپێی حەزەکانی خۆت بیتە خوارەوە یەکەم حەزت چییە ئەگەر دەرفەت نەبوو دووەم حەزت چییە دووەمت نەبوو سێیەم یانی بە تەسەسول دێیتە خوارەوە ئەو پەنجایە جوانترین شتە کراوە کە بۆی تۆ سوودی لێ ببینی بۆیە 50 بە تەئکید ئەبێ 50 پڕ کرێتەوە نابێ لە 50 کەمتر بێ سیستەمەکە بەڵام بۆ خزمەتی خوێندکارە و 50 بەشەکە دیاری کراوە. مامۆستا ئەو خوێندکارانەی کە لە خولی دووەمدا دەرچوون هەندێک جار پرسیاری ئەوە دەکرێت ئایا ئێمەش بە هەمان شێوەی ئەو کەسانی کە لە خولی یەکەم ئەو خوێندکارانی کە لە خولی یەکەم توانیان سەرکەوتن بەدەست بێنن ناومان دێتەوە بۆ نمونە کاتێک خوێندکارێک کۆنمرەی هەشتاکانی هەیە لەگەڵ بۆ نمونە 88 با بڵێین خوێندکارێکی دیکە کە لە خولی دووەم دەرچووە بە هەمان شێوە 88 بێ هەلی هاتنەوەی ناوەکانیان وەکو یەکە یاخود گۆڕانکاری لە نمرەکاندا دروست دەبێت. وەڵاهی ئەوە بەپێی ڕێنمایی ساڵ بە ساڵ ینی گۆڕاوە خۆی لە هەموو سیستەمێکی خوێندنە خولی دووەم سزای خۆی هەیە سزاکە چییە مەسەن خوێندکارێک ئەگەر بکەوێتە خولی دووەم کۆنمرەی لێ ئەشکێ ئەگە عوزری هەبێ بە شێوەیەکە و عوزری نەبێ بە شێوەیەکە ئەمە لە هەموو سیستەمێکی خوێندنا هەیە با بڵێن لە سەتاییەوە بیگرە هەتاوەکو ەانی کۆتایی، بەڵام بە نسبەت خوێندکارانی پۆلی دوانزەوە وەزارەتی خوێندنی باڵا یعنی ساڵ وا هەیە ئاسانکاری کردووە مەسەن هیچ جیاوازیش نەبوو ساڵ وایە ئەکرێ ئەویش زۆر جاکەوێتە سەر بەشەکان بەشەکان لە پلانی وەرگرتنە ئاماژەی پێدەن خولی دووەمیان بەو شێوەیە بێ خولی یەکەمیان بەو شێوەیە بێ یاخود لە ئەخیر ڕێنماییە چی بڕیاری لەسەر درێ ئەوە وەزارەتی خوێندنی باڵا بڕیاری لەسەرەدا. زۆر باشە ویستم پرسیارێکی دیکە بکەم مامۆستا ئەویش ئەوەیە ئەگەر بۆ نمونە خوێندکارێک ساڵێک بەر لە ئێستا قۆناغی دوانزەی تەواو کردبێ بەڵام سیستمی زانکۆلاینی پڕ نەکردبێتەوە دەتوانێت ئەمساڵ پڕی بکاتەوە یاخود ئەگەر کەسێک پێشتر سیستمەکەی پڕ کردبێتەوە لە ساڵانی ڕابردوو ئەمساڵ هەلی ئەوەی هەیە دووبارە پڕی بکاتەوە گەر بە سیستمی parallel و ئێوارانیش بێت؟ خۆی ڕێنمایی وەرگتن شتێکی زۆر جوانە کە وەزارەتی خوێندنی باڵا پێش پرۆسەکە بڵاویەکاتەوە هەموو ساڵێک لە ڕێنمایەکە ئاماژەی پێدا کام خوێندکار ئەتوانن بە کام سیستەم پێشکەشی داواکاری خوێندن بکەن و چەند ساڵ پێشتر ئەتوانێ و چۆن بتوان سوود لە کۆد وەرگن کۆدەکان وەرگرنەوە کۆدێک کە لە تۆماری گشتی زانکۆکان یاخود لە خوێندنگەکانیان وەریەگرنەوە بۆیە ڕێنمایەکان کە سەرەتای پرۆسەی زانکۆلاین وەزارەتی خوێندنی باڵا هەر ساڵە و چی ساڵێک مەشمول بێ با بڵێین ئاماژەی پێدا لە ڕێنمایەکان هەموو خوێندکارێک ئەتوانێت پێ ڕێنمایەکان بخوێنێتەوە ئەتوانێت سوود لەو ڕێنمایانە بینێ کە ساڵێک بێ بە چی سیستەمێک پێشکەشێکە چەند ساڵێکی پێشوو بە چی سیستەمێک پێشکەشێکە و شێوازی پێشکەشکردنەکەیان چۆنە بێ. زۆر سوپاس بۆ مامۆستا یوسف عەلی لێپرسراوی کۆلێژی تەکنیکی کارگێڕی لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی زۆر سوپاس بۆی لەگەڵ ئێمەدا بووی مامۆستا. زۆر سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ بینەران. سوپاس. لە تۆڕی پەیامنێرانەوە لە.